لە مناڵیەوە هەتا چۆتە مەکتەب هەر زیرەک بۆ لە ماڵیشەوە سام بە مناڵیش دوای چۆتە مەکتەب شکر هەموو ساڵێ سەربەرز بووە عنی دایمە خەریکی خوێندنی خۆی بووە خەمی خوێندنەکەی بووە ئیشیشی کردووە خوێندنەکەیشی کردووە عنی کچێکی زیرەک و سەربەرز و قسە خۆش بووە لەگەڵ ڕەفیقیا لەگەڵ باوکیا لەگەڵ کەسوکارە گونجاو بووە ئەنی خۆش بووە تر ئەی دایگیان خواکە من پێگەم تۆ خەمووی نەبێ قسەی خۆش دایمە سۆڵبەتێ کرد عنی وەکو هاوڕێ نەک وەکو جەرگ قسەی خۆشیە کرد بۆمان ئەرە وەڵڵا شانازی پێکەم بەس تر کە لێکێم وەک نەماوە هیچ شانازی پێوەکەم بەس نییە سەربەرزە شکر لە ڕێیەکی خراپەوە نەڕۆشتووە ڕێکی گرتووە عنی سەربەرزە چەندێ ئەچوین و هاتوو چۆمانە کرد هەم جارێک کە چوومەوە شەو لە لای بووم قسەم لەگەڵ کرد هەر گاڵتەی لێ هاوە عەزەک هەموو بێرەوە ڕۆڵەگیان و ئەمە ناکرێ و تۆ چۆن دڵێ من جێڵیت و باوک جێڵی و تی من تازە تێکەڵی خەبات بووم و من ناتوانم بێمەوە وڵی ترەوە فکری خۆی بوو بۆ کوردایەتی ڕۆشتەوە بۆ سەرکەوتنی میلەت ڕۆشتەوە بەس من بەلامەوە زۆر زەحمەت بوو یعنی تر بەشکم خوا ڕەحم بکە ئیشەڵڵا لەوتیان بشکێت و خوا حەقی ئەم میلەتیان لێ بسێنێ چەندێ ئەسووتێن چەند باخ و بینی خەڵکە سووتێن ماڵی خەڵک وێرانەکەن خۆم هەموویە بیم و چوومەتە ئەو شوێنانش تو هەوڵێکەیت ئینەکەی بخۆیت ئەرجامەکەی و دەستکەوێت ئەچن ئەی سووتێن چون پێو ناخۆش نییە هەموو کەس پێی ناخۆشە وایەرە وەڵڵا خۆ هەشە کاکە هەشە غاینت لە کوردەکە غاینت لە مناڵی خەڵکەکە هەرچی بکا بۆ خۆی ئەیکات ئەوەش هەیە بەڵێ چی دەڵێی بۆ لایەنانە وڵا چیەڵێم غاینەتە و زۆریش غاینەتە نەکەم ئەوە خۆی حەقە هەمووی وەگیەک عنی وەکو برادت هەوڵ بدا نەک بە غایەنەتی و یەکێ بیکا دوان نیکا و هەمووی بەیەکەوە بیکا ئەو باشترە